سرەتا وەکو پایلێتیان وەکو تەجروبەیە کراوە بە هاوکاری نێوان وەزارەتی تەندروستی و وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی لەگەڵ ڕێکخراوی UNFPA بۆ دابینکردنی خزمەتگوزاری تەندروستی بۆ ئافرەتانی خاوەن پێدایستی تایبەت لە 7 بنکەی تەندروستی کراوە لە سنووری پارێزگای هەولێر توێژەری کۆمەڵایەتی سەردانی ماڵەکان دەکەن سەرەڕای ئەوەی کەوە چ پێداویستییەکییان هەبێ بۆیان دابین دەکەن جگە لەوەش ئەگەر هاتوو پێویستیان بە خزمەتگوزاری تەندروستی هەبوو تەحویلی ئەو بنکە تەندروستیانە دەکرێن ئەلەوێ خزمەتگوزاری تەندروستیان بۆ دابین دەکرێت پرۆژەیە تاوەکو ئێستاکە نزیکەی 1000 کەس دانراوە وەکو ئەوەی ئەنجامەکە ئەوەی 1000 کەسە سوودمەند بن بەڵام ئێمە داوامان کردو ئەوە درێژ بکرێتەوە پرۆژەکە تەنانەت داواکراوە بۆ خاوەن پێداویستی ئەوانەی کە پیاو و منداڵ و ئانەش بێتن بگرێتەوە